ئیمان لادا. وەرە وەرە مریەمێ، ڕەنجی منی دا بە بادا. وەرە وەرە مریەمێ، ڕەنجی منی دا بە بادا. وەرە وەرە مریەمێ، بمکە تۆقی پارچەمێ، دەست لە منالت بێم دەمێ، دەبا ئاسوودە بم کەمێ. وەرە وەرە مریەمێ، ئاخ دەبا ئاسوودە بم کەمێ. وەرە وەرە مریەمێ. دەردم زۆرە دەوام کەمە. وەرە وەرە مریەمێ، دڵ خاڵاتی مەیلی جەمە. وەرە وەرە مریەمێ، دەردم زۆرە دەوام کەمە. وەرە وەرە مریەمێ، دڵ خاڵاتی مەیلی جەمە. وەرە وەرە مریەمێ، پێشکەشت بێ ئەوەی هەمە. وەرە وەرە مریەمێ، پێشکەشت بێ ئەوەی هەمە. وەرە وەرە مریەمێ، بمکە تۆقی پارچەمێ، دەست لە منانت بێم دەمێ، دەبا ئاسوودە بم کەمێ. وەرە وەرە مریەمێ، ئاخ دەبا ئاسوودە بم کەمێ. وەرە وەرە مریەمێ. دڵم بۆ دەکەم بەلالە. وەرە وەرە مریەمێ، بمە فیدای ئەو چاوانە. وەرە وەرە مریەمێ، دڵم بۆ دەکەم بەلالە. وەرە وەرە مریەمێ، بمە فیدای ئەو چاوانە. وەرە وەرە مریەمێ، بەبێ تۆ ماڵم وێرانە. وەرە وەرە مریەمێ، بەبێ تۆ ماڵم وێرانە. وەرە وەرە مریەمێ، بمکە تۆقی پارچەمێ، دەست لە ملانت بێم دەمێ، دەبا ئاسوودە بم کەمێ. وەرە وەرە مریەمێ، ئاخ دەبا ئاسوودە بم کەمێ. وەرە وەرە مریەمێ. سەرێرە و بنیگارم بە توخمە شتە گچکە گەورە بکە لۆ ڕاوەستای. یەک، دوو، سێ، چار، پێنج. نار لەنجەی پەری خانێ ئاسمان دێنێ بەلای جانێ بدوێن و شاری کوێستانێ دەیبەم دەڕۆم بۆ کوێستانێ. کورە وەرە ئەتوو لەبەر ئەو بارانە ناوێرم بچمە ژۆرێ کا لەبەر پرت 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 دەرێ فانۆسە دەچمە دەرێ قەلبەکم نامینێ خۆ وەڵای ڕەق بم برێ ئێ بە هەفتەشی بێ قیت نابم. ساڵح! کورە وە ساڵح! ئەڵێم دە وەرە وەرە ئیشم ئەرێ گوردانەکەی مەتبەخێ برد؟ ئەرێ ماتم بە قوڕ نەگر ئەتو دەی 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 هەر لەگەر ئەو گوردانەی. کورە زانی چەند نازدارە دە وەرە ئیشم بێ دە وەرە. وەی بە قوربانت بم ئەتو ئیشت بە من بی و نازدار بی کو نایەم. دە وەرە. ئە تەشرێ تەشرە تەشرە لەوانی تەشرە. چی؟ یە تەزرە تەزرە بێشی. ماتم بەخوا تەشرە چیە؟ تەزرە تەزرە. ئەها ساڵح. ئا. ئەرێ ئیشت کوە ئیش؟ لە خوای بەزیاد بێ عەینی نیە. الحمدللە ئەدی لەگەڵ وەزعی عەرەبانەکە هیچ بێ مشکلەمە. الحمد ئەرێ ساڵح. بەرێ. ئەمانە چیە؟ ئەوە پێی دەڵێن قەنافوس. قەنافوس. کورە چیەوە چیەوە ڕاوەستێ ڕاوەستێ کورە ڕاوەستێ دەڵێ ئیسعافی چت دەوێ؟ مەی حاجی خدری چۆن لیان کوشتەوە؟ کورە چیان کوشتیتەوە لۆ تێم ناگەینی؟ ماڵی حاجی خدر چیان کوشتەوە؟ کەرە؟ مریشکە؟ گەکە؟ کورە جوسکەکە وەڵێ دەڵێ بڕۆ دەرێ بڕۆ دەرێ بڕۆ دەرێ. ئەرێ ساڵە دەبێ ئیشاڵڵا پەرەی دابێ. ئەرێ وەڵا پەرەی دایە نەدیتی حەم بەفری لەسەر کەتێ ماتم بە کوڕ نەکرد 200 تڕێنەش لۆ تو ئیش کاتن و 16 پەرەش بدە هەر پێت ڕاناگەم. بەخوا ساڵح درم خورپەی کردووە. خورپەی چ دەمەک ترپەیە دەمە خورپەیە دەمەک ترپەیە دەمە خرپەیە چ لێ بکەم. ئەرێ ئەتوو پێم بڵێ ئەو شتە لێ خۆردەی باژۆ ئەها بڵێم ئەو شتانە لۆ ئەکەم بکەم. ئەرێ ڕۆژانە دەچمە ئیش دەفرۆشم ماتم بە قوڕ نەگرێ. ئەی کە پارەکەی. ئەی وەی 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 شێرە بزانە تووشی چ بوومە. ئەدی نابێ پرند بێ ئەتۆ پێم بڵێ ها بڕوانە ئەو دۆکێ تەقیوە ئەوە لۆ بەرە داوەتەوە. ئێ ئەوە نەدیتە شپۆرتی لەگەر تاسا. ئا دە بڕە دەی دە بڕە دەی دەڵێم سەوتت سافە لە هاوارە. زۆر بێ عەیبە. کا دە بقیڕێنە یا. باشە ئەتۆ لۆ هاتەی کورە هەتی. کچێ ئەمە چم کردێ خودا شێتت دەڵێم ئەرێ واللە. باشە باشە تۆ عەقل نەبێ تا دەرو بدە ساڵە کاتە باشۆ. کچێ چ باشۆم ئافرەت ئەتوو تەمەشاکە تەزرە دنیا وێران دەکا خۆ نانت لەسەر سێرە نەسوتایە. چ نیە بارانی بەهارە بەقوەتە بێ دەبڕۆ دێ پاڵ نێ کورە ئێ کچێ مادەم بارانی بەهارە دەوەرە باشۆ تۆ ئەوەندە بە عەسەبەی من دەکەی دەوەرە. کورە دە کاسبی خۆتە دەبڕۆ دەی. ئەتوو وەرە تووشی چ بوومە خودا دەزانێ دەرم شیلاکی دەوێ هەموو بدڕێنم. دەبڕۆ دەی بڕۆ شیلاکی جی لۆ سەر پێخانێ تی. الحکم لله ئەتوو وەرە ماشەڵڵا. ئاگا لێ بێ ئاگا لێ. قوربانت بم کاسبی بەو حارە بێتن ئەتوو وەرە ئەو بارانە خۆ ڕێ نادەن ها. بڕۆ کورە بەرەکەتی خوایە. ماشەڵڵا بەرەکەتە 16 بەرەکەتیش بی بە تو ڕاناگەم. ئەوە چیە؟ ئەوە ئەو تێرەت ئاوێ دەرێ قسە هەموو ڕۆژێ ڕستەکم لۆ ڕادەکێشی ڕستەک لەوێ ڕستەک لەوێ ڕستەک لەوێ ئێ تو چییە خۆ شەبەکەت نییە. کورە ئاخر ئەتوو بۆ چەنەبازی مردوو کورە ئەتۆ ئەو کورسیانەش داگرە بدە بە من ئێستا تا کۆڵانێ بۆ دەڵەگرم دەی خێرا کورچ کورچ کورچ. وەرە بزانە تو چی بووە بزانە ئەبی بزانە بزانە ئەو ژنە وەڵاهی کاسبی بکردایە لۆ من ئێستا ئەمن ملیاردێر بووم. جا بە حەیاتی باوکم تۆ لانی فەساحەی دەی باشۆ. دەی ئەرێ کێوە دێرە تو کێوە؟ کورە حکیم لۆ لە سفرەیە کورسیەکانە بۆ گرتی. کورسی سەرگرتیە یان لە دوو قوونم مراقەبەم دەکەی؟ نا نا خەمت نەبێ ڕاوەستە جارێ با لەو جۆگەی پەڕینەوە. ڕاگرە ڕا ها کورسیەکان هەڵ. لە ماڵی لە دووم دێی. وەڵاهی ساڵح ئەزانی دڵم ئاو ناخواتەوە دەڵێم لەگەڵت بێم. ئەو چەتر ئاو ناخواتەوە دەسۆر دەکەی ڕاکیشە لەسەر دەوی خۆت ڕاگرە. نا مەخسەدم ئەوە نییە دەڵێم بەخوا دڵم پرتە پرتێتی ها تۆزێ قڕ و هوڕێتی. وەڵاهی ئەو چەند بە پرتە پرتی تو ڕاناگەم. ئا. نا وەڵا. دەڵێم ماشەڵڵا دنیایەکی خۆشە بەخوای بە زیادێ. چ سەرەتی قایەتە دە بڕۆ ژوورەوە ئاو با کاسبیەکەی بکەی. ڕاوەستە بەخوا بەبێ توخمە نایەڵم بڕۆی توخمە کورە. بانێ بانێ پارەم دایتێ ڕۆژانە. بە قورعانێ دەک وەرە کوڕم وەرە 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 بابی من لەگەڵ بابت بڕۆ ئێ هەچێ کورە هەچێکی گر بۆم بگێڕە باش ئە بە قورعان بەڕاستی پێم ڕێی گوێ دەبڕم هاتی لۆ گوێ ڕادەگری چ متوە. کچە کورسی دادەنێ کورسی. ئەو گوێیانە دەبڕۆ دەی. کاک ساڵح نازانم بۆ دوو سێ ڕۆژە دیار نییە دنیا چەند ساڵ. تەنزیلات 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 تەنزیلات. کاک ساڵح ئەو بۆ دیار نییە دوو سێ ڕۆژە؟ ئەی عەمر درێژ بیا خۆ چۆنی باشی سەحەتی تۆ باشی خۆش بیا. ئەو بۆ هیچی لەسەر نییە عارەبانەکە؟ وەڵڵا عارەبانەکە سبەی هیچ بەس دوو سبەی بە پشتیوانی خوای فولی دەکەمەوە عارەبانە بە چ جاران. کاک ساڵح ئەوە توخمەوە چیە لە چاوی کردووە؟ توخمە ئەوە سێ چار ڕۆژە داکی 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 کورە هەگرە و عەینەکە لە چاوت کردیە هەگرە عەینەکەوە عەینەکە چ نییە؟ ئەوە بای چەندە ئەو گوڵە و گوڵ؟ ئەوە بەلاش بەلاش. چی بەلاش دەبێ؟ بەلاشە جیرانی مرد بە قوڕ لەژێ وتە دوو شەقات ئەوە مالی گوڵدان لە خزمەتدایە گوڵدان قیمەتی نییە. خوا ڕزقت بدا ئیشەڵا کاک ساڵح. ڕەبی سەلامەت بی پێوەی عەیبی نییە دەی. ئەی کاک ساڵح ئەو شتە قیتە چیە لەسەری دادناوە؟ ئەو شتە قیتە ئەوە داکی وەکی نیشابەڕان لە پشتم منی دانایە ئەمن ناوێرم شەقاوەک بایم ئەوە لە دوی منە بەخۆ بەو دوربینەی چاوی بەو کولانکەی چاوی نازم چی پێ دەرێ ئەو شتە دەینتە پێش. بەس تخوا کاک ساڵح مەنجەڵەکە لەبیر نەکەی بۆم بێنی. سەرچاوم سەرچاوم. وەرە ئێرە بابم وەرە ئێرە دەی. ئەوە هاتێ دێ. ئێ. لە خزمەتت دایە سەرچاوم سەر ڕوحم سەرچاوم. خۆ بە عەرەبانی مەمێ. کورە لەما بێ عەرەبانی بڕۆ دەی. تەنزیلات تەنزیلات باشترین مەنجەری بن بە هیتەر تەنزیلات. واللە بابە بە خودای مەنجەرم بڕوای پێ ناکەم بە زادەیەکی چۆن چۆن. ئەی دەبەرەوە. دادا! دادا! چیەوە چیەوە؟ ئازاد سەری مار. هەیە پێم بڵێ. دایە تازە بابم لەگەڵ ژنە بێوەژنەکەی بوو. بێوەژن؟ ئا. کیا بێوەژن؟ وەرە لیرە. جوانە؟ ئا. چی دەکڕی؟ چی لێ پرسیار کرد؟ چ هەبوو؟ دەیگۆ مام جەرش ئۆندە دۆ دەینم ئۆندە. ئێ هەتیم لەوانەیە خێر بکا ئێ. نا نا خێر نا. ئەدی؟ مەرکانم دەدایێ گوردانم دەدایێ. ئێ. قاپی دەدایێ. ئێ. فەقفور دەدایێ. ها. بەرداخی دەدایێ. ئێ. هەموو دەدایێ. مەعنا حسابی ماڵەکەی لەسەر سالحۆکەیە. ئا. ئەوە لۆیە عەرەبانەکەی ڕۆژانە چۆڵە بێ هیچیش دیار نییە. چی لەبەر بوو؟ تراکسوکە تراکسوکە چی لەبەر بوو؟ تراکسوت ئێ. ئا ئا لەگەڵ بلوسەکی. وەی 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 ئەدی ئەمن پێڵم تراکسوت بۆ کرێ ناکرێ دیارە لە مەلعەب گەمەی هەیە. نازانم وەبزانم لاعیب بوو. بەڕاست؟ ئا. لاعیبی چ بوو؟ نازانم وەڵا. ئینی پۆکس یاخود تۆپ؟ ئا. ئی تۆپ؟ ئا. ئێ بەڕاستی وەرە وەرە. خوا کات دێت خۆ دەزانم چی. دایەوە خشتی دەبڕی؟ ها؟ نا بابە دەبڕم. یا بام دەبڕیوە؟ ئەرێ وەڵا بابە دەبڕم. لۆ تو برای ڤاندامی؟ کەیتێک خوشکیمە فاتیمە تۆ لۆ قسە ئەکەی. وەڵایی مادەم دەنا مشکلە گەورە بوو. لۆ؟ نازانم. لەبەر چ گەورە بووە؟ ئێ گەورە بوو. ئاخ لەبەر چ؟ لۆ بام دەبڕیوە؟ وەڵایی لەبەر داخی زۆر لێ خۆم. باشە دی. عەینەن بابێتی بایی نییە. بابە قوڕ بەسەری ئێستا بێوە داکم دەتکای تەقیمەوە. چیە کورە چیە؟ ئەی بابە قوڕ بەسەری لۆ؟ نازانم. هەتم دار قسەت کردیە. نا. ئەی شتێکی ناشرین بوو. باژۆ. دەی. های های دیسان دامە لەبە پیرداو دەکەپ و گەورەی و لەبە خەنافز درێژی بە دەشتێم لێخن وەڵڵاهی کورە لێشم تێک چوو. ئەی شیخ ئەو خەنافسەی. ئەی بە قوربانت بم کۆ سەبەبە. بابە مندارەی. کورە مندار نیەتم زەلامە. ئەمزانی زەلمدارە. ئێ ئاغای لە خۆ نیە؟ ناوەڵڵا. جەماعەت ئەگەر ئەمن پیرداوت کەپ و گەورە بم لە فەلاقەی دەدەم ئەمان فەلاقە. کورە جەم دەرمان مشکەکم هەیە هەر ئەوەندەیم دەمێ ڕاست لە کورد دنیای دەکەمەوە یەک جاری. ئەرێ زەحمەت نەبێ دەرمان مشک بۆ پیاوان دەبێ؟ کورە وەڵڵاهی ئەوە دەرمان مشتیشی لێ خەسارە. کورە بە دەرمان مشکی بی بە جورجی بی بە دەرمان پشیلەی بی ئەگەر نا بە خۆم دەیتۆپێنم. وەڵڵاهی لە کۆبیتەوە باشەوە. چەند بی لە خەفەتی ئەو ئیختیارانە وەم لێ هاتیە ئەو ئیشەی بە جێ بێنم ئەتوو وەرە 24 سەعاتی خوا لە بن ئەو دیوارە دانیشتنە دامەی دەکەن هەر بەڵغەمەکی لایان دەرێ سەر کە کێشکەن هەر دەقوڕنە گیرێ دێ وەڵا. میق پیق. کاکە میق و پیقی چتانە کەیفی خۆیەتی. وەرە ئەو لای بگرە. چا لای بگرم؟ ئەو لای بگرە. ئەو لای. باشە ها. ها سەر شکا. سەرم شکایە تو چی شکا کورە؟ سەر شکا. کورە ڕاوە شێتت کردم مەیمون. هێلانە دەرێ تەپ و دەرێک هێلانەت کوختیە. ئەتوو وەرە. داخی پیرداودە کەپوو گەورە کەپووی ئەوەندەیە وا دامەی دەکا لەگەر ئەو مامدارە عەینەک لە چاوە ئەمنیان کوشتیە. ئێستا پیرێژن ببینیتن کورسی مورسی بەربیتەوە دنیا لەسەر خرا دەکا سار خەو. شەهایە تو بزانە ڕستەی ئەو دنیای لۆ من لە حەوشەیە کردیە. ئێ لێرە لێگەڕێ لێرە لێگەڕێ. داخە کوشتیمی دەستی بابمی 300 جار ماچ کرد تا من مێردم پێ ئێستا دەچی چاو چاوانێ دەکەی والله دەبێ ئەنجن ئەنجنت کەم وا قیمە قڕدە بەسەر. ئەی بە قوربانت بم پەڕەخڕ ئەوە هەویر کردنە بزانە بزانە دەزانی پیاوەکەی مادیە کو هەویری لۆ دەکا هەویر کوڕم تەمەشاکە ئەوە چێ کورە. کورە هەویری چێ؟ ئەدی. ئێستا کاتە سەمون تۆماتی. لۆ کوڕم چ بووە چ قەوما؟ نازانم وەڵا. دیارە تو چکەتەکت کردیە. حاڵتت بردەوە. بە چ دەبردەوە؟ نازانم بەم شارە. ڕاگرە دەی لە جێک ڕاگرە دەی. خوا قەوەتت دا ئافرەت. ئەی خوا قوەتی تۆ بە ئەبوو گوردان. وەی قوربانت بم. چیە گوردانت لۆ هاتیە؟ تەقریبەن لە بۆ تۆ هاتیە لە بۆ منە. ئەدی ئافرەت ئەوە چیە ئەتوو بوویە حەلاق؟ یەک دەقە ئەتۆ بە خۆ بگۆڕە ئەنجا ئێستا دەتبینم حەلاقم یاخود دەتبڕمەوە. ئەوە چیە ئافرەت؟ ئەتۆ خۆت بگۆڕە داکەنە. کێ داکەنی؟ داکەنە هەتیم. من داکەنم؟ نە ئەچی ئەتۆ داکەنە داکە دەی خێرا. خێرا خۆت بگۆڕ ئێستا عیلاجت دەکەم هەر نەرم دەتشێلم هەر نەرم دەتشێلم کۆمنتی با. ئەوە ئافرەتی بە وەفا ئەو نەوعە ئافرەتەیە بیەوێ پیاوەکەی ئەوها مرتاح بکا. ئەدی کۆمنتی کردو لەبەری لەبانێ پاڵێنی بە عەرەبانەوە. ڕەحمە لە دایک و باوکت ئافرەت. لەگەڵ تۆ. دەرێی تەعینت کردیمە لە مەتعەم تاجیران. ئافەرم. دەی ئەها. دەزانی بەستی؟ قیچێک. دەقە عیلاجت دەکەم ئێستا بزانم ئەوە لەبەر چ دایتە من. ڕاست. ئەوە چ کورە؟ چ کورە؟ خۆ نەدیتیەتی؟ کورە خۆم دیتیە با. ئای ماشەڵڵا چە جوانی پڕ دیداری هەتیو بزن. زۆر مشکلەیە. کردی تو کۆمەنجە کردو؟ زۆر مشکلەیە. ڕۆشتە عەرەبانەی ڕاکیشا مارەیەوە ناکەمە. نەرمەبی نەرمەبی. زۆر مشکلەیە ئەسیر نابی ها. دێ ناوەستم بە خودا عیلاجی نەکەم. یەک دەقە ڕاست یەک دەقە. خۆ نەرمە تۆ. دەی وەرە دەرێ. ئەوە چتە شەمشون؟ شەمشونم ئەزانی من کێم؟ کورە لە بڕوسلی جاکشان هەموویانم فێرە کاراتی کردوە بەڵام تەقاعد بووم دەی پیاو نی قسە بکە دە قسە بکە دەی. گاشکان کێ کچێ؟ گاشکان لا تحرك لا تحرك معنا برو. ها يعني في العربي تبي صالح. ئەدی کو زەینۆ گیان؟ صالح زەینۆ کێیە؟ عەفا خەڵەتم کرد دەزان بڕۆ. ئەی. هێشتا. بۆ کوێ؟ هێشتا. دەست بکە. یەک دەقە. ڕاستێ. ئەوە چیە لێرە؟ ئەوە دەوقەیە. چ پێ کەشف بکە. هیچ بە شقارتە شقارتە مەبەخ. شقارتە؟ توخمە کورە توخمە وەرە بڕۆ بە جیجۆکی برام بانکە. هەڵێ. بکە. خەڵک دەست کە. هەڵێ هەڵێ کورە مەزۆ بە. قەومە. بکە. بڕۆ مەزۆ بە. مەزۆ چی کاس کە؟ هەر ئەو مەجیدە بوو شەش مانگ پاسکلە چێ سەبانی من بوو پەنچەری پێ نەکرا. پیو. میو با پەنجەرە بڕمەوە. وەڵایی خوا بە خێری بگێڕی. کورە خۆ تەزلەکەشم لە کوژانی تۆ. خوا بە خێری بگێڕی دەبی چ ڕووی نەدابی. وەڵایی خەونەکی گەلێک ناخۆشم دیت. ئاخری خێر بی. با جێنە دەمێ چێشکە دەرێم چێشکە خەوەشی لۆ بکەم نەباتی دەرێم چێشکە خەوە کورە چێشتە خەوەشی لۆ بکەم وەڵای ئەو خەونە چاک تێکی دایمە با پێکەمەوە لێگەرێ چ دەبی باپی. خارم کولێ کەتتە خەوێ لەکنەوەی نە بایە و نە بارانە. خارە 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 خارە. ها. داکم مەتیر گیرەیە. لە چ شەڕێکی کوڕم توخوا؟ لەگەڵ بابم. لە چ شەڕی؟ تەسیر کردیە. کوڕە. هەرۆڵە. کورە بە قوربانی داکت بم. هەستە با بچی. ڕۆژێ 1000 جار. دەست دەی. هەستە با بچی. هەستە بڕۆ دەی. هەستە دەی. تەنزیل شکا. لە چ لایە؟ بڕۆ بڕۆ لەو لایە. تەنزیلەکەی با بینم. کورە ئەو فێراوە با بینە. پێخواسی بڕۆ. کورە بە باو. پێخواسە چێ؟ کورە بڕۆ بە پێش بکە. بڕۆ بە پێش بکە. کورە توخوا. مەندی هەندە وەڵا کوێ؟ لە کوێ؟ خارە ماندی بوو. ماندی بادی ئەو بۆ بارانێ تخوا ئەو وەختە. کورە ئەو سالۆیە کە لە من نابیتە پیاو. وەڵا دەبی بیکەمە پیاو. کورە سوار بە وەڵا. کەچی وەی نما بابا بە ڕاستۆ بچی ما ڕاستۆ. کورە سوار بە. یاڵڵا. لە بۆم پێکە. ئەوە ئەو شتەم لۆ پێکە ئەو شتە. چی پێترە فەرارەم لۆ پێکە. بەغدادە یاڵڵا. ئەرێ کوڕم توخوا. ها. ئەمن مردم هەدی ماڵا سۆری بکەم ئەوە چ بوو نەگەیشتێ؟ ئەرێ توخوا کوڕم بەڕاست ماشەڵڵا ماشەڵڵا لەو بارانەی ئەرێ توخوا دەبی پارەی دابی پارە قەبری دێ قەبر ئەوها ئەرێ وەڵا دە سالۆک سالۆک خۆت لۆم بگرەوە هاتم بزانە چ لێ دەکەم سالۆک خۆت بگرەوە هاتم چ بۆ توخوا فاول خارە داڵو دەکەیە فاول دەمادەم فاولە سالۆک خۆت بگرە ئەوە هاتم توخوا کا خۆ لە شوێنە ئەو ناو پیاوە ئەتۆ ئەو پیاوە زەریفەی ئەمن ئەوە هیلاک بکەی شەرمی دەبی بتکەمە قیمە. ئەوە کێ دەکەیە قیمە هەی کۆتر باز وەرە بە تەقلە وەرە. وەرە کوڕم توخوا ڕۆژەوە ئەرێ وەڵا دەتکەمە قیمە ئەرێ وەڵا گا من مەزیۆکم پێ نەرێ. وەرە کوڕم توخوا ئەتوو بڕۆ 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 وا دێ. ماچی جۆری دە وەرە فریام بکەوە سات بەقەم تا پڕی ماگیرتاوە. ماشەڵا ڕۆژەرات باران بۆ ڕۆژەرات. ئەرێ وەڵا زۆر گەرمە. ئەرێ برا ئەرێ خوشم کوی سەلامەت بی. کاک سالح سلام علیکم ئەمن هەتا ژۆرێ دەچم ئێستا دێمەوە پێست دەقەی کەم. ئەی خوا لە لای دەرێ بدێ. ئەوە سەلامەوە ناتدی وا با بەسەر بەدوارەوە. ساڵح. قسەکەی چە بابا چی دکتۆر بی دەرێ تراسەر بکەم. بە قورعان بە قورعان سالح سالح ڕابوو بە کوژێ بچمە شوێن بەر. یاڵڵا چ بکەم؟ دەبینێت. مەزی! مەزی! قوربانی نەکولە دەکەم قوربانی بازە کاک سالح واز دەبێ خەوە ڕاوەستێ با تو خوشکی باس کەم بە توی نەڕازی بچێ ئەی مەچی دۆکتر بە قوربانی بی دای ماجیدۆ ئەوە چییە دەڵێی شەکشەکە دار زیادی؟ چ چ شازادە بمگرە شازادە. دڵم بە تۆ خۆش بوو سەری تۆشم خوارد. حەقت چیە؟ وتم مەزیدی برات بڕۆ ئەوەی پێی دەنازی لە سبەینێکەوە مەزید بێ مەزید بێ ئەوە مەزیدە؟ حاجی ئەوە لۆ دەنازی؟ شازادە بانگم کرد خوات بە قوربانی ئەو شازادەیەکە ئەو شازادەیەکە ئەگەر نا بە تۆ پێویستە بەخوا کاک ساڵح من نەبوو ئەدی برا بوو پێت دەنازی بەوە دەنازی بەوە ئەی چەند پێ گۆتی شازادە ئیتر وەڵا کاک ساڵح کوڕەشگەرەی باشە وەڵا ئەگەر من شازادە پێشکەش ڕاستە ئاخر بەرجی برام ئەگەر ئەتۆ منت بە سێ بتڵە غاز نەدابەوە بە نیو بەرمیل نەفت ئێستا تاپڕی لێرانە دەکێشای. ئێمە چ بکەم؟ ئەی وەڵا کاک سالح کوڕێکی گەلەک باشە ئەرێ بەخوا بەس نازانم ئەوە عەسەبی بووە ئەوەی هەستایە کورە مەجید کورە مەجید بەڵێ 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 بەرمیلەکە نوێ بوو یان نا؟ بەخوای بەخوا نوێ بوو. غازەکان لا سقت پێوە بوو سەرەکان یان نا؟ بە سەری پشم. بەڵێ ئەرێ وەڵا. وەرە دەرێ وەرە دەرێ وەرە دەرێ هەردووکتان خوات بە قوربانی ئەو ژنەکە ئەگەر ناسە نییە بە قوربانی هەردوو لێ بڕلۆ دەکەم. شازادە بەس دەبێ ئەوڕۆ قوتەڕی. غەم نەبێ. خوات بە قوربانی کە دانیشن دانیشن. شازادە لاقە نەوەرزی کورە لاقە نەوەرزی. شازادە ئەمن بڕۆ. بۆ کوێ؟ دانیشە مەجید دانیشە. نۆ عەفوت نادایەچمە. نا دەچۆ باوێتی. مەجیدۆ تۆ لە من کرد. هیچ غیرەتێ لەما بەرابەر یەک سەرای بۆ خۆم فشە فشەم کرد. ڕاپۆ فیس کەوتە ماژی گۆتە تۆ کۆتر بازە هیچ نێ. شازادە لە ڕێ هاتم خیرەتم هەبوو. گەیشت پێرە سلاح کلاشینکۆف و بڕبڕنۆ ئیتەمەی نییە شازادە. دانا عەدی و داشن بێدەنگ بەرگەتان بکەم هەردووتان سەرەکە کەس باش. ئەمن لۆم هەیە بچمە داخوازی. هیچێ ئیتر نە هی نەنکم. نەنکم ئەنک ناخوا. زەینۆ! شازادە زەینۆ چییە؟ مەنجەڵە تازە داهاتووە. دەچمە داخوازی و تەواو. ئێمەش عەفومان دای تەواو. ئەرا بچم؟ مەجیدۆ بچمە داخوازی؟ ئەرێ وەڵا تۆ عەفومان دەکەی؟ بابا وەیجا کاک زانا قوربانت بم کەچەک. وەی مەللە و مەللە و مەللە وەی مەللە. زەینۆ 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 شازادە زەینۆ چییە؟ یاڵە دەی زەینۆ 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 کاک زانا ئەمن شازادە دەڕۆمی شوەیە. برا چییە؟ زەینۆ زەینۆ تێدۆکتە غەسب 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 تووشی لەسەر نەبی دنیا دەخوا زەینۆ زەینۆ ئەمە دەچمە داخوازی زەینۆ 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 داڕزەی پێغەمبەر خۆم هەر زانیم ئەو عەڕەبانە سەرم دا ڕەبی لێم یادت کەوێ. خانم مەجید بە دەغڵەسەوە دەرێ داوە چ بوو؟ چی چ بووەتی؟ ئەگەر تۆ لەم جار ئاخر ناها تێگەشت من هەموو ڕۆژێ 100 دینارم دەدای پێ بەس دەڵاڵیم لە بۆ بکەی ئەتۆ لۆ هیچ ها ئەتی عەینەن بابت بێوەفای ها بابت ئاخر عاقبەتی لەگەڵ بێوەژن شەکلی کرد دەخۆتی بردەی. تازە نە ترزمە نە خۆفمە نە تەقدیرمە زەینۆ دێنێ سات حبکێ ڕەبی بە میراتت کەوێ تازە بە کەڵک نەما. وەڵای بام حەقیتی ژنی بینی دەوی دەرم قەسا. دەبڕۆوە چێ داڵ هەڵدۆدەیە. کە بەیانی لە خەو هەڵسام لەسەر جێگا تێر تێر گریام. فرمەسکام کە ناو لێ داکەم. چ؟ فرمەسک. کورە نا کوڕم ناوە لە بەرەویم نییە. هەروا دەڕوا لەنجەی داکە. لە داڵ هەڵدەدەیە. کورە قسەی مەکە. سەری کوڵمای گەمای داکە. خوایە نازانم دوو سێ ڕۆژە بۆچی کاک ساڵح دیار نییە؟ جا لەبەر ئەو سێ کەپە گەورەیە دەتوانێ بێرەدا بڕواتن تەمەشا ڕۆژ هەتا ئێوارە دادەنیشن دۆمینە و دامە دەکەن بەس بەحسی عالەمەکە نازانم بێزار نەبوون ئیزعاج نەبوون بەو سەرمایە لە سەرما خەڵک ناوێرێ بێتە دەرێ ئەوانە دانیشتونە داماکەن نازانم بۆ دیار نییە ئەویش دوو سێ ڕۆژە. ئەرەوەڵا ئەوەتا تەمەشای خەنا فسەی کە ئەی بەقوربانت بم چەند جوانە. کاک ساڵح بەیانیت باش ئەوە بۆ دوو سێ ڕۆژە دیار نی. کچێ شەو باش گیانت باش بەخێر بێی سەرچاو فەرموو. کاک ساڵح ئەوە چیت بەسەر هاتە دەڵێ شەوێ سەربەرە خوار نوشتوی ڕۆژە یان شەوە بزانم چیت هێناوە. فەرموو فەرموو. جا چۆن لێم تێک نەچێ؟ هەی بەقوربانت بم ئەمە مەرکانە دەست دەگریت مەرکانی چاترم پێیە باشترم پێ هەر ئەو گوڵدانانەم هێناوە بە هەدیە بۆ تۆ. کاک ساڵح مەنجەڵێکی بچوکم دەویست. چ مەنجەلی بچوکت بۆ چیە؟ بە قورعان باشترین مەنجەرمان هەیە لە مارێ هی دانوو هەر عالەمەک دێتن لە بۆ خێرەی دەیباتن ئەوت لۆ دەینم. کاک ساڵح مەنجەڵێکی گچکەم دەویست. کچێ وەی بەسەر ئەو دوو چاوە. کێها مەنجەری گەورەیە لە مارێ هەیتمان ئەوت لۆ دەینم. هی دانومان هەیە باشترین مەنجەڕە ڕەشە گەورەیە عالەم بەس دەیبا لە بۆ خێر و چتی وا ئەو دەکەمە دیاری لە بۆ توو. ئەه قوربا سەری بابا ئەگە دەچیەوە مارێ. لۆ بابە کاک ساڵح مەنجەڵی گەورەم لۆ چیە من یەکی گچکەم دەویست. زۆرم پێ ناخۆشە دەرێی کاک سالح هەرچەندە دەرێی کاک سالح ناوکم دەکەویتم بڕوا بکە. کاک ساڵح بۆ قەرسی بە کاک ساڵح ئەدی ئەو هەموو ئاخ و ئۆفە چیە دەڵێ لە محەتە هاتیتەتەوە. میق لە پاش شەش سار تازە بە تازە دەرێ کاک سالح ئەو ئاخ و ئۆفە چیە. کچێ هەموو لەبە خاتری چاوی تۆیە مرد و نەمرێ. لۆ لەبەر خاتری منە. ئەی دە بڕۆ خودا عافوت کە ئەرێ وەڵا ئەتوو نازانی ئەمن لەبە خاتری توو هاتچوو دەکەم لەو کۆرانە. کاک ساڵح یەعنی بەڕاستتە دێیتە داخوازیم؟ پیاوانی پیاوی بە شتی ژنانی پێوە گەمژەیە. ئەوە شتەکە لە کنەوە گەمژەیە. تەمەشای شت دەکەم شت دەکەم. تەمەشای شت دەکەم ئەوە بەس شتی ژنانی پێی پیاوانیان پێ نییە. ئەدی وەنیە بلبل ها پاسکیلە لۆ تو زۆر باشە لۆ هەولێر. خەنافسی دیتیە خەنافسی دەرێ قازمەیە. جا من چ لە خەنافسی کەم ئەو پاسکیلە لۆ خۆت بکڕە لۆ هەولێر. وەرە دە با بچینەوە ژۆرێ دەی. دە باشە باش ئەوەندە دڵ پیسی. ئەوە چی زەلام وا پێیە کورە. ئەجە لۆ ها توڕەی لەبە خاتری زەینۆ پاسکلم لۆ تینایە. ئیحترامی خۆت بگرە کورە. کورە لەبە خاتری زەینۆ نەبیتنە تۆ ئەوەندەی یەک بۆکس لۆ ژۆرێ. هەی تڕحێو ئەبو خەنافس ئەتوو لە من دەدەی؟ لۆ خۆت توڕە دەکەی باشترین پاسکلم لۆ تینایە فەرموو یەکسەر سوار بە. کورە ئەوە چیەوە؟ کورە سوار بە باشترین پاسکلە لاقی بگرە کورە. مامۆستا والله لەبەر خاتری زەینۆ نەبی سواری پاسکلشت ناکەم سوار بە. بە شەڕەفت دەدەی ئەوە شتی پیاوان نییە. کورە ئەو کات شتی پیاوانە. کورە دانیشە دانیشە بەرە دانیشە. کورە واز بینە. بە سەری ئەو بابەم داژێ دانیشە. کورە واز بینە فشەکەرەوە کات شتی پیاوانە ئەوی مندارانە. کورە بەو قورعانە سوارت دەکەم. کورە سوار نابمە. کورە لەبە خاتری تۆ هینایتم لەبە خاتری زەینۆ هینایتم. وەڵا. ئەدی چەند ڕۆژە دەی شتەکت لەبۆ برایەکەم نەهینایە. کورە ئەوە گچکۆکەیە. کورە گچکۆکە چیە بەخۆت قڵۆل دەبێت تەمەشا تەمەشا ها چا عەیبی هەیە بە شەرەفت ئەوە. گچکۆکەیەوە. کورە مەسرەفی ناوێ خۆ بەنزین و شتی ناوێ. کورە گچکۆکەیە فشەکەیەوە کای زەلامانەی گەورەتر بیدا. وەرە بە هیچ قنع نابی ئەو زەلامە. کورە دە بڕۆ واز بینە دەی بڕۆ بڕۆ دەی لە پێش چاوم. فشەکەر. لەبەر چاوی زەینو نەبی هەویری تۆ ئەوەندە ئاوای دەوێ شەت بوو لە شەرتەی خودای برێ ئێ لەگە بۆ کسفڕت دەمە سەر جادەی عام. بابە چیە لەگەڵ مندارێ؟ کورە کوڕم ئەوە مندارە؟ ئەو مقڕۆبە بە هیچ نایەتە ڕایێ باشۆ دەی باشۆ. زەینۆ زەینۆ زەینۆ. هەی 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 هەی. دای گیان بە قورعان ئەو ساڵەی بانگ مەکە. زەینۆ. ئەوە هاتم. کچێ ئەوە تۆم بە قوربانت بم. ئەوە چیە ئەی قوڕم بەسەر. بۆ قوڕت بەسەری؟ بڕۆ بڕۆ ڕۆژێکی دی وەرەوە. کچێ بەڕێم کرد ئەو مقڕۆپە مەترسێ. نا نا بڕۆ ڕۆژێکی وەرەوە. ئێ دە با بێم. بڕۆ ساڵح ئەی ڕۆ چ دەکەی؟ کچێ ئەوە باشە وابزانم هاتەوە ئەو شەرژوونە. من وستەکە لەزە دەرکەیمە دەرێ دزیشە ئەو گەمژەیە. ئەوە ستەکەی کوێ لەسە دەرکەیمە؟ ئەوە هاتیەوە؟ وێرە خواردنەی. کا پشتتانەوە؟ وەرە خوارێ درێ. گۆتم زاب کارەباتان نەهاتەوە؟ کارەبا چی وەرە خوارێ. وەرە لەبە خاتری تو وەرە زاب کارەباتان نەهاتەوە؟ بە خاتری منتە؟ ئەدێ بە خاتری کێمە؟ دەبڕۆ دەی کرێ بڕۆ. کەلم زۆر ڕەقە بە قورعان. کەلم زۆر ڕەقە نازانم چ بکەم بە قورعان. بەخۆ من عەرەبانی مەنێ. ئەدی کێ لە مامی عەرەبانەکەی تو. تەنزیلات! تەنزیلات! ئەی بە قوربانی تەرزیلات بم تەمەشا دەنگی چەند خۆ دە بڕۆ غەزەب ئەرێ دە بڕۆ. وەلە تۆ لە فکرم بستەوە ئەو جارە بێت تێر بخوانم هەر سێ تای پەنچەر دەکەم. دە بڕۆ دڕحێوە تا ئیسە چەند تایەت پەنچەر کردووە. ڕاستە ڕا با بڵندت بکەم خۆم قورسی قورس. بابە ئەو ژنە کێ بوو فسە فسە لەگەڵی دەکرد؟ کورە کوڕم ئەتو نازانی ئەوە خزمە خزمەکی لە پێشمانە. لە پێشە؟ ئا. ئەدی لۆ منم دیتیە؟ مەعنی دەبێ هەر خزمەک بیتن هەموو جارە بێتە مارێ برێ سەلام عەلێک کورە کوڕم خزمە خزم ئەتو نایناسی. وەڵا هیچ مراکم نەرێم. کورە کوڕم پێی مەرێ. وەڵا پێی دەرێم. کورە دەبتە حەربی عالەمی سێیەم توخمە توخمە توخمە. سلام علیکم. سلام علیکم. شلونن؟ باشە کاکە وا دامەیە. دەبی بێتە دەرێ. تەنزیلات تەنزیلات. ئەرێ وەڵا ئەوە هات باب ئەوە هات. تا وەس بن وەس بن وەس بن. شێ هات. تەنزیلات تەنزیلات. ما بابە تەواومان ئەرێ وەڵڵا دیسان پیر داودە کپ و گەورەیە ئیشەکەی لە من تێکدا نەقل دەبینم نە مل دەبینم شەڕی مارش مەعادە سەر هەر هەمووی. کورە بابە عەیبە کورە کاسبیە کورە شەرمە. نا بابە ئیشەک نییە گۆ بکەن ئێ هەر بڕۆنە سەر زادە قەید لە غازی دانن بفرۆشن بەنزینی بە دەبەی بفرۆشن. لۆ بابا ئەدێ تو ئیلا کۆرانە ئێ بێ ئێرانە. کەپ و شەڵغەم کەپ و شەڵغەم لۆت بەجێ دێنم ئەو کۆرانە. کورە وەی بەجی دێنی بەجی نەیانی چاو درێ خوام دەکرد دەمر لە برسان. ئاغەمان هەیە مە نەزانم. کورە خوام دەکرد جەریدەی تەر دەکەن بخۆن. وەڵا دەبێ ئەو کوڕانە بزمە ڕەش کەنە بەخاوی تۆ. کاکە وەڵا ئەوە لۆ کاسبی نایەتە ئێرە برسێتی ڕێژ بەهاریە. کورە بە باللە العظیم بە ڕومانە هەمووتان دەفن و تونا دەکەم. باشە. تەنزیلات تەنزیلات تەنزیلات. وەی کوتا هەر دەکرم قورتا بەسەری پارچە پارچە پارچە. ئەمرۆ خۆ چ لە گۆڕێ نییە؟ هیچ لە گۆڕێ نییە بەس چییە؟ خۆ دەزانی. باشە توخمە و دەکەی بکەوە ئێستا عیلاجت دەکەم. ئێ وەی بابا تخوا لێم مەدە. وەرە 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 وەرە. وەرە وەرە دەی دەی. بەداکت برێ با بگەرەمان دی ئەوڕۆکە. ئێ. ئای توخمە ئای سەری هێرە و بنی گەواران ئەو توخمەیەیە. کورە بەردە چی دانێ بنی بەرد بەرد. بەرد. زەنگ دەی ئاو. کەس ئاوی لە بن عارەبانەی دانایە هی خودا لە دڵ چاوت دارێ وەڵا. ئەرە بلبل برام ئەمن هەتا کەنگین دانیشم چاوەڕێی چی بم؟ دەتەوێ بە تەنیا بە جێم بێڵی لە ناو بالیفە؟ لۆ دەتەوێ هەتا مردن لە دیار تو دانیشم سەری خۆم سپی کەم؟ بەخوا ئەمن دەزانم چێن دەرێم دێشێ. لۆ سەرت دێشێ؟ سەرم نایەشی بەس دەزانم. هەستە بڕۆ دەرکەی بکە هەستە. کێ هات؟ کورە بۆ چیە؟ فەرموو مامۆستا. فەرموو فەرموو. فەرموو جەماعەت. سەلام بەخێر بێ. فەرموو بەخێر بێ. فەرموو. سەلام بەخێر بێ. یا اللە خودای هاوارە. ئەرێ وەڵا ئەوە هات ئەوە هات میوانێکی خۆشەویستمان هات. میوان خۆشەویست کێیە؟ جیرانەکانمانن. جیران کێیە؟ ئەوە بابێ. فەرموو فەرموو. السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. خير اللهم صل على سيدنا محمد. السلام عليكم. سلام باي باي. سلام سلام سلام. ماشاءالله سارد دنیا کاک سارده دنیا گەلە گەلە ساردە. بەرێ بەرێ مامۆستا دنیا ساردە. مامۆستا بەخێر بێ. خدا فمان کە یا رب. بەخێر بێ مامورایە بەخێر بێ. مامۆستا شقاتت پێ و سۆڵەی پێکەم. لا والله بابم ئەمن و زغارە خواردن استغفر الله. خوا بەخێر بێ. خدا فمان کە کاک. ئەرێ ناوی جەنابت چییە؟ بەخێر مامۆستا ناوی جەنابم بولبولە. خودا عەفوت کە یا رەبی بولبول. لەگەر توش مامۆستا ئەجمەعین. باشە بولبول چەند سالە مالت لێرەیە؟ وەڵا لەمێژە مامۆستا. ئەوە مەرە بۆ ئیشێکی خێرێ هاتینە. ئیش خێرێ؟ ئارێ وەڵا ئەو کوڕە کاک سالح ئەوەیان کوڕێکی کاسبە و عارەبانە و شتی هەیە و. باشە مامۆستا وەڵایی ئەمن هیچ خێرم نەکردیە تا تو باسی خێرێ بکەی. ئێ کوڕم لەمەو دوا خێرێ بکە. خێری چ؟ ئەوە مەلە بۆ داخوازی ئەو خوشکەی تو هاتینە لە بۆ کاک سالحی. مامۆستا ئەمن خوشکی خۆم بدەم ئەوەی؟ لۆ کوڕم وەڵا کوڕێکی کاسبە سالح و دوا بە پێ شەرعەتی ئیسلام کوڕە ئاقری کیژەی بگری کیژەش ئاقری کوڕەی بگری لۆ یەک باش. مامۆستا ئەتوو ڕێز و ئیحترامت هەیە بەخێر بێ سەر چاوم بەس لە پاشە توو یەڵڵا هەسن هەمووتان لۆ دەرەوێ فشە کەندا یەڵڵا سالح عارەبانە دڕاشتە لۆی. وەرە کوڕم وەرە پێ لە کەلێ شەیتانی بینە خوارێ وەرە. مامۆستا من دونێم کونە فکر دەچی دونێ حەیا و ناموسی منیم برد ئەمنی پا سواری پاسکلی سێتایە کردە هی منداڵان. ئەوە دیارە لە مێژە کوڕم ئەو گەو مشکیلە هەیە مادەمێ وەریان ئەمن بە دوعا. خێر سەرچاوم مامۆستا. ئەرێ ئەرێ هۆ هۆ کاک سالە وەچ بە شەڕەفت ئەوە دەستێ ئەس سەبڕێ وەکە دوورێ بۆ تو چەک کرد براری یا. چاوەڕێ بزانێ ئەمن ئەوانەم دەکردی ئەو پێ تێک چووە. ها ئەوە لۆیا تێک چووی. هێشتا تێک نەچم ئیشەڵا قەت خێر لە خۆت نابینی دەتێ هەر بە دیار تو دانیشم وەنیە؟ ئەرێ وەڵا دەمەوێ هەر بە دیارە منەوە دانیشی. دە ئیتر من یەک قسە بە قسەی تو ناکەم بە خۆت هەر ئەوا بسوڕێوە. دەکەی ناکەی قیق بە جەهەندەم. دە بڕۆ بڕۆ. سالۆق لە من دەدەی ئەگەر ئەمن مەجیدۆک بم ڕاوەستە بزانە ئێستا کو شازادەت لێ هار دەکەم هەموو شەکەت لێ تێک دەدەم با بڕۆم. چێ شازادە چێ شازادە ئەوە چ دەکەی؟ وەڵا جلک و بەرگی ساڵحۆکەیە دەیشۆم لە بۆ حەفلەی. چێ لە ساڵحۆ چی گەڕێ؟ چێ برێ لە کوێ دەرم دیت؟ لە کوێ؟ لە ماری ئەوەی بێوەژنەکەی. ئەی ئەڕۆ. ئەرێ وەڵا دیتم لەگەر کۆمەڵە خەرکەشی پیاو هاتنە دەرێ خەرت نەبم شازادە لە داخوازی بوو. مەلا لەگەڵ بوو؟ وەڵاهی پێ دەچوو مەلاکە ڕۆیشت و مەلام نەدیت بەس ئاخیر مەلاشیان برد بۆ ژۆرێ. کیان مەلا بوو؟ وەڵا نازانم کیان مەلا بوو بەس مەلایەکیان برد بۆ ژۆرێ. شازادە جا ئەمە چ بکەین؟ چ بکەین؟ مەرج قوڕ بگرینەوە و بێین بە سەری هەردووکمانا. شازادە من دەڕۆم. دەوەرە کاکە بە تەمامم دێمە ماڵێ منیش دێم. دەڕۆ دەی. فرسەتە کەپ و گەورانە لەوێ دانیشتینە نەیانهێشت لۆ من بیتن واللە هەمووتان دەتەقێنمەوە ئێستا ڕاوەستێ. وەڵا جەماعەت سالعۆ گەلە توڕە دیارە. بخۆ بەردەی بخۆ بخۆ بەردەی بخۆ ئاغا بخۆ بخۆ. زەینۆ زەینۆ. قوربانت بم چەند جوانە. شازادە بەخوای شتەک بووە. بە قورعان هەر بێ نەبێ شتێک هەیە. ئەمن خەونم دیت دەمزانی شتەک دەرێ. ئەی لەو درۆیە. درۆ نییە وەڵڵا بەڕاستی. ڕاوەستە دامۆ چ بووە؟ دەمت لە هێشتا نەبردیەوە نە گۆریان بۆ دەستە یەعنی خۆی تەقانەوە؟ بەخوای چاو. ئەوە چیە دەرێ دەرێ دەراکەوە. سوڕامێ مەعرەکەیە. وەڵاهی ناسمەوە من کێ سالۆکە؟ لێگەڕێ. ساحێبی سوور بوو بۆیە ئەوها بوو. لۆیە گوردانی سەر عەرەبانەت پێش هەموو دبرد هەمووی بەر وی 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 وی. نیە خەمی گوردانتە بڕۆ بڕۆ کەی ژنیەت. وی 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 وی. لۆ چییە؟ ناجی دۆ. دەڵێم قیچی تو لێدەم. کێ شازادە؟ کێ وەڵڵە لێی مەدە فەرموو. دای قیچی کیرانێکشم سەقمە. کێ لێی مەدە شازادە لێی مەدە شازاد کێ ڕاوەستە. دە تۆ وەرە وەرە ئیشت پێ بکەم. وەرە مەجی دۆ. لە گۆڕە دەبەم هەی. دە ڕاوەستە بزانم چیشت پێمە. دەڵێم تازە خەڵات. ساحە بەتاڵ بوو. ڕۆژێکم لەوە بدا ئیسراحەتم دەکرد. شازادە لۆ لێی دەدەی مادام سالۆق مرد بڕوا بکە ئەوەش هەر بۆ بێوەژنی دەمێنێ تۆ سەری خۆی سپی دەکا و کەسیش نایەوێ ئەوجا لۆ لێی دەدەی لێی مەدە. تا دۆستم.